الله بەتەمای خوای لەوەت یاتمە ئەو گەڕەکەی نەکەس جامی دەشێ نەکەس شوشەی دەشێ نەکەس دێتەکەنە من دوو قیاسی ببڕی فەرمۆ ڕۆکە 28 مانگە دوو ڕۆژ مامان بگەینە و سەری مانجێ بە قورعان ئەوا بقەرداریش دەبینەوە دەیخوا کەریمە پشتیوان بە ئەڵڵای باز ئەم فکرەشکەم لۆ هات دوو کوڕم هەیە درێ شێر پاڵەوان ئاقار ئیشیان پێ دەکات سیکە گورگە یاڵە کۆبنەوەی کوڕم وەرە کۆبنەوە دەی یاڵە کۆبنەوە جوان دانیشم دەی یاڵە کوڕم دەی بابا مۆز لۆ کوڕم خۆنگم مەیمونینە مۆستانەوە چییە کوڕم کۆبنەوەیە بە خۆتان دەزانە من تازاتنە و گەڕەکەی کەس نازانمە دوکانمان لێکوانەیە خەڵکیش نایەتەکەنە منە جامیان دەشێ نە هیچ شتێک هیچ کێشەشیان نییە تا ئێستاکە بابا چ بکەین ئەدوزانێ گۆستەکەن دەستنە گەڕەچی کۆران بە کۆران جوان جامی خەرچی دەشێنن شوشەی دەشێنن چێوە شوشە دەشێنن شوشەی دەشێن چەپلەمە پڕی نایکوم باش دانیشتەکەنە گۆ ئیشتان چییە شوشەی دەشێنن لە کۆرانی لە کۆرانێ باشە ئەوز ئەوەل جارێ بە نیوە قیمەت ئیش دەکەن وەبی معمیلمان زۆر باشە بە داڵاسقی کوڕم وەتە دەی داڵاسقی هاتوش بەردەقام نوێنە ئیشکەن دەی جوان مەزبوط بابا باشە دەرێم ئەوە پەنجەرە و شوشەی مارش بشێنین ئیچێ ئیماری خۆمان بەری خۆمان کو دەشێنی یاڵە بۆی خەرچی بشێن دەی دەست پێ بکەن دێ بەس مەزبوط بن باش ئادەی لەو شێرە کوڕانە پێکەوە بڕم بەزراوەتە کوڕم با بزر نەبن بتان بەسمەوە دەباسە بەس بزر نەبنن گۆ باشە دەی شوشە دەزانین چێ کوڕم ئەگەر بزر بوون هەردووتان بزر بن ئەگەر جیران هەردووتان بگیرێن وەیاننا شوشە شوشە بشێنە هەمووتان شوشە بشێنن جوان شوشە بەس ئیشەشی باش دەکەن ها دەی هێر نەبنەوە لە کۆرانی دێ بڕم دەی بابا بلۆین بلۆن دەی بلۆن بابا دەرکەی مارە چی هاو دەرکەی مارە عالم بشێن دەی بۆ لای دابڕم دەی وەرە کورە ئای قوبانیام ئای لەو هێڕە کوڕانم ئەوجا ئەوجا ئیش دەبیتەوە ئیشاڵڵە پێڕاناگەم کۆمپانیا دادنێم کۆمپانیا شەمە دەمینێ لقی دادنێم لقەژە تەیراوی دادنێم ێش لە ئیسکان دادنێم دەیکەوە مەیدانی خۆم پێڕاناگەم ئەوجا عەمەلە دەگرم ئەدی کو لێدا وەڵڵە بابە دووشە شات دەبی داگرم یا الله وای دەی چێ جای بشێ دەی جێنە ڕمبەشی بی ئای بابە سەرم ئای بابە سەرم ئای بابە سەرم چیەوە سەلام عەلەیکوم سەرچاو بەخێر چی کوڕە بەخێر چنووسێ فەرموو ئەتۆ منداڵت هەیە ئارێ وەڵا لۆ یان شەقاوت ڕاگرتێت و ها احترامی خۆت بگرە عیبە باس شەقای مەکە ئەمە دوو شێرە کوڕم هەیە دەرێ پرینگن کوڕە شێرە کوڕی چاوڵای ڕیویش نینە نا ئەرێ بە کودای کوڕە شێرم بەس نامڕێنن کوڕە نامڕێنێ چێ پیاون پیا کوڕی من عیبە قسانام کە مامۆستا تەماشای سەرت کردیمە سەرچی لاتێەوە کوڕە تازە یەک بەردەتە پیسەریدام چێ لە سەری دای کوڕە دوو کوڕەکەت غەڵەتی مامۆستا کوڕەکە ناوی سیکە و پیکەنیە ناوڵە سیکە و گورگەیە سیکە و گورگە سیکە و گورگە ئێ کوڕە هاتن کاکە بەدە چێدەم ئەمن برێت چێ دەڕۆشتم جامی مارمان شکاو جایمانێ ئەرێ وەڵا هەلو نایکوانە قیاسێ مامۆستا کوڕە قیاسی چ کاکە دەبا پێ بێم وەڵامی جاوەکەم لە بازاری کڕی بوو جامی کۆرێ جامی کۆرێسی بابە جامی پەنجەرەی شوشە ئاشوشە ئەوها دەڕۆیشتم و خۆم هەرەوەندەم زانی کابراک لەو لای گوتی نەوزانی حاجی شوشەی کوی ڕێک بەردە بەتەمی سەرم کە وەڵها ئەوە کاکە کوڕەکانی من تەبیعەتەشیان هەیە شوشەی ببینی هەر دەبن ئەو جەوە لێ ناوی منی هینا کابرا گوتی نەوزانی حاجی شوشەیەک سەر لەسەریان ڕاست بەردیان هایشتیان بابا چی بابا کوڕ خۆ داکردنیمە بابتمە چی و گارەگارە بابا وەڵا کۆرانی هەموو بە دووماکەتن وەڵا گوتیان گۆ بەردی داون شوشە دەشێنن تەماشاکە زمانی کودەدنی زمان ئەوە بوو ئەوەتە ئەوە زمان نییەوە ئەوە چییە ئەو کراشە بەرە کراشە ئەوجا کاکە وەڵی من
دەچم ئێستا شکات دەکەم شکات چی دەکەی بابا ئەمە کوڕەکان معقولە وەرە بزانم کوڕەکان کو پەروەردە کردینە پەروەردە چیت کردینە پەروەردەی چاکم کردینە دەزانم کوڕم هەموو گوتم جایم بشێنن ئەرە وەڵا وەت گوت کوڕم گوتم لە جیرانی خەرچی بدەن ئەرە وەڵا وەت گوت ئەم گوتم سەری مامۆستا بشێنن ئەرە وەڵا وەت گوت بابا بزانە شتۆ تربیەتم دانە مامۆستا تربیەتە جوانە داینە ئەدی مامۆستا دی کردی ئێستان دەبی ئەوەی هەبی بە قوربان سرم زۆر دێشی ئەمن دەچم شکات دەکەم لەکن نالە قوربان مەغفەری مامۆستا شکات نەکەی نێڕوانێکنم بە کوڕم برێ داکتان برێ با مریش کەشرێنێ چنو مارێ وەرە بابە مریشتی چ هاریچە مریشتی ناخۆم برام ئەچیەوە دەچی مامۆستا وەڵام دەچم شکات نالە لەکنم بە قوربان بمانە شتانە شکات ئەمە شکات دەکەم شکات مامۆستا دزانیتە تووشی مشکل لەم مەکە تووشی کێشەم مەکە ئێستا شتوەکە کە دەدەمێتەوە باشە باشە بە قوربان دەبەرەوە سەر کەسەرش دەمەچی خۆتە باشە تووشی کێشەمان نەکەی دەباش هەوزارە قەیناکە ئەو جارە لێتان دەبورم لەبەرەوە تازە شاتنەوە نییە جیرانی خۆمان تازە هاتنێرە وەڵڵا ئەرێوڵە ئەو بەناوی چییە ئەوە بەناوی جامچی شەمە دەمی بۆ داشکانی بۆ داشکانی جامی ماڵەکان بەدەستی سیکە و گورگە کۆ مامۆستا وەڵڵاهی گورگە چاوەکەم باشە کێشەمان نمایستا ناوە کێشەم دەسمە تەواری دەسم دەبدورمەوە چی دەدووریەوە سرم نا بەخۆمە لەو دەدورینەوە وەڵڵا کوڕم دەرجداوەشی بینن بابا ئۆتە هینایتم دەرجداوی چ بابا دەرسێکم هینایە ئێکس لارجە ئەی دەبینەکە ئەتە بابا وەرە بابە خوددا بڕۆ برام برا کوڕمان گۆ لۆن دەهێڕنەوە چیەوە خۆمە کورتای نادورینەوە ئەو چ بکە بابا تو نەتگۆ بدورەوە ئەجا ئەوە بابەوە ئێکس لارجە کوڕمان ئەم گۆلوها دەکەن کاکەم کوڕم ئەم گوتم جایم بشێن خۆنم گۆتە سەری خەرچی بشێنن سوسەی لە دەستی بوو ها وەلا دەوپل سوسەی لە دەستی بوو کوڕم گوتم جامی خەرچی بشێ خۆنم گۆ سەری مامۆستا بشێنن ئەو گۆلە تووشی کێشەم دەکەن لۆندە هێڕ و هڕن آخر بابا ئەوان جامەچی لەسەری بوو وەڵام منشکاکە کچکە بەردەچ ئۆندم لا تەقلی سەریدا لە تەپی سەردا دەبڕم وەردەدا کۆبلۆمانی بابا کۆبوونەوە دیسان بێ ئەوەی بێ پتەقارم وەرە کوڕم خۆ مەیمونینە دانیشن دەی یادا دەی کۆبنەوە هەیە بەس ها ئەو جارە قسەتان لۆ دەکەم برێت چێ بەرێ بابا بەس لە قسەکان کاکە کۆبنەوەمان تاجیز کرد بڕۆن دەی یاڵە دەی یاڵە کۆبنەوەکە لە وەختەشی نادیارە یاڵە دەی ئەمە کوڕیتۆن چیانیان ئەو دووە ناوەڵاو کوڕ ژنەکە من ئەمە چییە وەڵڵا ئەوە بەردە ئەو چیەوە ئەو من ویستم بەیتونە خاوێنکەمەوە کاتێک گەشتمە جامەکە جامم کرد ئەو نەمزانی بەربەرە و ڕوومان ئاوام کرد لە بەیتونێ بووی خوشکەم لۆ چاوچاوان دەکرد کرد تا چاوانێتی ماڵە خاوێنە کردەوە وەڵڵا ئەوجە جامەکان شکان دێ ئیشاڵڵا ڕجامی چی باش بوو بەر جامەکە نەکەوتە وەڵڵا بریا جامەکە بشکا بە هەبەز ملی توی چێ نەهات باێ کڕە جامەکە بشکای ماڵەیان کوشتم وەڵڵا ئەگە جامەکە شکاوەرەکە مەمە قیاسەوە دەبڕین بە نیوە قیمەت باشە خوشکەم بەس بڕۆم تربێتیان دەدەم ئاقەریان ئەوە تربێتیان دەدەم ئاقەریان دەکەم مەمنون زۆر سپاس بەچیان لەدە چی خوشکەم تربێتیان دەدەم احترامە ئاخەریان دەکەم کو دەبی لە چیشە شێوات جوان بدەن عیبە عیب سیکە گورگە بابا قۆز قورتی بابە وەردەی بابا وەرن بەر بابا ئەو لەو گۆرە سەرێ و چیشتان کوڕ دەستە و چیشتان شکاندیم گۆ بابا غێر ئەوش جام گوتم جایم بشێن کوڕمە ئەو گەڕەکەتان هیچ نێشتیە یەکسەرە یەک دەستە ئەو کو دەبێەوە عقر بن عقر باش هەندی هێڕ و هڕن باش باشە باش یاوە دیسا کۆبنەوەیە یاڵە کۆبنەوە یاڵە دەی بابا عارەبانە چێ کوڕم عارەبانە چێوە وڵە نازام عارەبانە بابا وی هەرێ وی فەرموو کاکە چێوە ئەوە دوکانی شەمە دەمینە ئەرێ وڵە شەمە دەمینێ فەرموو تخوا تو زەمیر و ویزدانت هەیە ناوەڵە ناو گۆریەیە تخوا عیب ناکەن ناوەڵە عیبمە فیزی کردیا تخوا گورگەکەت هەیە هەی ڕەبی خودا لە دوو چاویدا ئەوە لە گورگە باسلی بشێرە بەس نامای نا گورگەلۆ دویتە چی لەوە کردیا قوبانی بم هەوە چیەوە ئەو چیەوە و پێی برێ بزان چ بووە ئەوە چی لاتەوە چێ لیدایەوە بەس یەک تەلەفۆنی کردیە برادەرەکەی گوتی ناوت چییە گوتی شوشە ڕمبەی لەوە هینا لە دوو چاویدایە
هەوە ناوی شوشەیەوە ئەلۆ والله کاکە کوڕەکانی من کێشەشیان هەیە کە ناوی شوشەی دێنێ هار دەبن بەس ئەنگۆ دەزانی چلو ناوتانی نا شوشە ئەدی ناوتانی نابا باغا خواوە قسەیە باشتر و باشتر برایەکەم ئی والله دەنا ئەمن هەر لەگەردا چی ئەم ناقەشەم کرد وەخت خۆی گوت ناوی شوشەی لێ قوربان بێستە کاکە ینی کاکە مە جامچینی لێکوان هەر ئیشێک دەڕن باشە کورە کاکە من غەباتەم بەجێشتێ غەباتە پەنجا عەمەلەوە لەسەی شەیە پەنجا عەمەلە هەیلۆ دەرن ئیش نییە کو دەرێنیش نییە لۆ منەیە باشە کاکە قوربان کاکە زانی چێشەوەکە دەمێ بەس وازمان لێ بنێ قوربانم باشە کوکو ئەوەش وڵاوەشە کەسەرەوەشی تو دەبڕدەی هەرێ وەڵا هەموو ڕۆژ سەر دەشێنن ناوەڵە تەواو کاکە هەڵغەرتان ناکەین لۆ ناکەن هەموو ڕۆژێ کاکە بڕۆ شێشتی خۆ دەی کاکە دەی باش سیکە گورگە ها بابا کورێ قوزە قورتی بابەی چ بۆ بابا بابا کورە کوڕم دەوت قەبات کە دەوبا دەعباگ نەکەتە ناو دەوت ئەو گولەوە دەکەنەوە یاڵە کۆبنەوەی دیسە کۆبوونەوە یاڵە دەی کامۆز مۆزی چ مۆز دانیشتەی کوڕم کاکە پرتەقال ئەنگۆلووا دەکەنەوە کوڕم ئەنگۆم ناردیە ئیش بکەن جامی خەرچی بشێنن ئەو عالەمەتان نییە جێک سەری شکایەک ملی شکایە قۆنجی شکایە ئەنگۆلووا دەکەنەوە مێشکتان نییە ئەنگۆ ناوەڵڵا مێشکت نییە ئەم ناڵ لە مەدانی حیوانانە لە ناو سەر و پێسکەکانیشە مێشک لەنا سەر پێشیە بڵێ مێشکت لە چێن دەرە تۆ ثوب تو شەرەفت کوڕم مێشک لە چۆچیە ثوب من ئەدی بابت مێشک لە چێن دەرە بابا نيتي نیتی ئایا مێشکت نییە نيتي ئەمە چی تومە ئەتو مێردی داکمی ئەی داکت چی منە مێردی تووە داکت مێردی منە ئەدی کوڕمە گوڵە کوڕی دیواری هاتنە دەرێ چێ لە چێ پەیدا بوو وڵە پام ناو جامخانەت جامخانەی مەیمونەشی گەلێک جواتە ناو جامخانە بێنە دەرێ ها بە شەرەفە مۆساعبین گۆم ئێ باشە من لە سەعاتش دووە ڕەقەم زەرەر کردیا کوڕمەوە ئیشەوە ئەمە ساعبین گۆ بم نییە ئەوە دەمە سەردا بەس ئەمە بەتەماین گۆ بم دەبێت جامچەکەی تێکدام ڕێک بکەمە عیادە